ئەوە مالی مامۆلی بەقالی بوو کوڕەکانی مامۆلی بەقال کاک عسمەت و کاک نەژدەت و کاک سەفینی ڕەحمەتی و کاک نازم مالەکەی دی ئەو ماڵە مەسیحیەکە بوو پێم گوتی وتت بەرامبەر ئێرە بووە ماڵی ئەو ماڵە ئێرە ئەو شوێنە لە ئێستا بووتە دوکان ئەوە ماڵە مەسیحیەکە بوو مالی مام مالی کاک عدنان و کاک کاک عدنان و کاک بەهنام بەهنام فەرمانبەری ئەوەی بوو بەریدی ئێرە ئەوەی گوتم مالی مام عەمۆ زەکی بوو بابی یاقوب و نەبیلی ئەوانە مەسیحی بوون ئێستا هیچ ماڵ و هیچی نەماوە ئەکۆنە لەو ئاخیرەی ماڵی پیاوێکی هاتە ناوێ مالی محەممەد عەلی فلەیحی چایخانەیەکی گەورەی لەناو قەیسەری هەبوو کوڕەکەی ناوی محەممەد عەلی فلەیح بوو مام عەلی مام عەلی فلەیح لە ناو قەیسەری چاخانەکی گەورەی هەبوو لە پاشەوی مالی ونست و تونچی هونەرمەندی گەورەی کوردشاتە ئێرە مالی وانش لێرە مالی مام شاکر ڕەزای ئیتر خەڵک زۆر هاتەو خانیە. با بڕۆین کاک جەمال کاک جەمال ناوی گەڕەکی عەرەبانە ئێرە ئینجا ئەو وشەیە لە چیەوە هاتوو بۆچی ئەو ناوەیان ئەوە لێناوە کاتی خۆی چەند عەرەبەک هاتن لە دەوروبەری هەولێرێ بەڵێ مەسەلەن سەیدەکان بوون مەسەلەن مالی مام شەشا و بەلباوی مام شەشا و بلباو ئەوانە گامێ شەوان بوون ئەوانە هاتن مالی مام وادی کەشافی مالی نەجموادی ئەو ئایلان لە هەولێرێ ئیشیان نانەوا بوون نانەوا بوون لەو گەڕەکەی بۆ ناوە ناونراوە گەڕەکی عەرەبان لە دەوروبەری هەولێری هاتن لە ماڵەوە تەنوریان هەبوو نانیان دەکرد پیاوەکان دەهانیان لەیان فرۆشت سیدەکان ژاتن مەثلەن مالی سید خەنجەری نعیمی ئەوانە وس زۆرینەی ئێستا خانوانە تێک دراون تێک دراون ئەو ماڵە کام ماڵە ئەو ماڵە مالی چەلەبی بوو ماڵی چەلەبی ئەویان مالی مام عمر تەباخی بوو ئێستا دەکەنە ئەوە چ کەلتوری مالی مام عمر تەباغی بوو پیاوەکی زۆر ناودەر یعنی ناندەرەکی زۆر بوو دەتانم بلێم خەلکی گەرە قەداری ئەو زەلامنە لەبەر ئەوەی لە گرانیەکەی ئەو کابرایە خواردنی دەکردی لە ئەو خەلکە هەژارەی گەرەکێ ئەرێ وەڵا مام عمر تەباخ کوڕەکانی دلشاد و ئەوە دلشاد و بابی دلشاد بۆ ئەو ماڵێک کە باسی کرد سێرێکی ئەوەش بکەین ئەویش پێم ئەوە هەر تێک دراوە تێک دراوە ئەو ماڵەش مالی مامولی مالی مام مەولود بەقالی بوو کاکە ئەمەشیان ئەمە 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 تەنیشتم ئەمە مالی مام ئەسعد چەلبی بوو ئەویان مالی مام ئەسعد چەلبی بوو مام ئەسعد چەلبی پیاوەکی زۆر نازدار بوو هەولێری بوو خێزانەکەی کۆیی بوو یانە جیبا جیرانە چ گەلک باش ئەو لە کاتی خۆی ئەمە سەرباز بووین وحید ئەو ماڵە تەلەفۆنی ئەوکەی تێدا بوو تەلەفۆنی ئەو بارە درا بە دەهاتن داکمان ئەمە لەگە ماڵی قسەمان لە ئەو ماڵی منداڵیان نەبوو یانە جیبا کۆیی بوو مامەسا چەلبی شەو پیاوەکی گەلک باش بوو لە بۆ جیرانەتی وەکو گوتم ئەوش مالی مامەولود بەقالی بوو باوکی کاک شێرکۆ بەڵێ کە باست کرد جا حەزەکەم بڕۆین بەرەو ئەو گەڕەکانی ئەو دیوارەی ئێستا ئەو کوڕە ڕاوەستایە بەڵێ ئەو دیوارە مالی نەبی عریف خدری بوو عریف خدر کۆنە وینەگرێکی شاری هەولێر لێش باسم کرد باوکی نەبی یونسوان یونس و جەردیسی کاک جەمال ئەی ماڵی خۆتان لێرە نەبوو ماڵی خۆمان ئەو خوانەی تەخەزام ئێستا ئێستاش لێرن نا ئێستا لێرە نەماینە ئێستا لەبەرەوەی خانەکان بە کەلکی ژیانی لێ نایە خانەکان کەلاوەیە بە کەلکی ژیان نایە مەجبورین ئەمە ئێستا خانووکم لە زانیاری گرت پێشێ چوومە ناو قەسرە ئێستا چوومە زانیاری ئەو خانوانم لێرەوە لێ دیارە زۆر جوانە بەڵام تێک چوون تێک چوو ئەو مالی وەستا قەرێنی وەستا سەعیدی بوو وەستا قەرینی وەستا سەعید دراوسێیەکی گەلە گەلک باش و ڕێک پێک بوون ئەو شوێنە حەسار بوو ئێرە بەڵێ ئەوە حەسار ئەوە مالی مامۆستا دلحەی بابی سلاحەوەی مەسیحی بوو ئەویان مالی مامی کرەموهابی بوو مالی مامی کرەمەوە بوو لەو ئاخیرەی مالی مام اسماعیلی گەراج هاتێرە بابی عیمادوان ئەو ماڵە بەڵێ بەس خۆشم گەڕەکانە ئەگەر ژیانیشی تیا بواە زۆر خۆشتر ئەبوو خەڵک بهاتایەتەوە ئێرە ژیاندایە تەبعا خۆشتر نۆژەن کرابایەوە تا ژیان لێ بەردەوام بێ ئەو شتە جگەلک باش من ئەڵێم وەکو نۆژەنکردنەوە لەسەر ئەو شێوازی خۆی ئێستا هەر جوانە بمێنێتەوانە بەڵام کۆی کە ببێ بە شوێنێکی کللتوری ئەوە هەر وەکو قەڵای هەولێر کە ئێستا هەمانە ئەوە هەر زۆر باشترێ ئەوجە بۆ لێ بۆ نەکرد کە ژیانی لێ بەردەوام بی چەند خانەی شۆ دەکەن ئێستا ئەوە مالی مام مەجیدی بوو مام مەجید پیاوەکی گەلەک باش بوو لەو مزگەوتەی بانگخواز بوو بابی کاک مۆفەق و کاک هێرش و کاک بیلال کارمەندی کەنالی سا ئەوە مالی مام قادری بوو پیاوی مەلافەندی بووە قاوچی قاوەچی مەلافەندی بوو یعنی کابراکی دەست ڕۆیشت بوو لەگەڵ مەلافەندی ناوی مام ئەوە بوو مام قادر مام قادر چاوشین ئەوە ئەوەیان مالی دایە زەکیە بوو. دادە زەکیە داچی سەید عەزیز و شێرزادی مجێوری مەرقەدی سوڵتان مزەفەری. ئەو ئەو خانووە. ئەو خانووە ماڵە مەسیحی بوو. ئەمەیان ماڵە ئەوە ماڵە مەسیحی بوو. ژن و مێردە گون مام مام ئەوە دنحا ئەو پیاوە دەنگەکی گەلە خۆشە بوو. ئێواران دادەنیشت لاوکی محەمەد عەرەب جزراوی دەگوت زۆر زۆر ئاوەدان بوو. ژن و مێرد بوون. گەڕەکەکە مەسیحی هەمووی بوو. لە ناو یەکان بەڵێ خەڵکەکەی مەسیحی بوون بۆیە ئەوانە. ئاوا ئا. پێشێ پێشی وتراوە گەڕەکی پێکەوە ئا. ژیان و عەرەب. دوایێ ئەو ماڵە ماڵی چێ هاتێ؟ مالی کاک عەقید وریا هاتێ، مقەدەم وریا کۆیی بوو، بەڵێ. بابی کاکەی من و کاک محەمەدی. ماڵەکی باش بوون زۆر جیرانەتی. ئەوجا ئەوە پێشترێش ئەو خانوو خانی زەمان حاجی فەتاح شنۆیی بوو. بەڵێ. ئەو پیاوە مەسیحی هات لێرە کڕی، زێرنگر بوو ناو بازارێ مامدەنا. مەسیحی بوون. ڕاستە. ئا. ئەمێ ئەلەو خۆش. کەرەکەش دیواری داخیگرانی ئێستا گیرا لەو ئاخری من ماڵم هاتە ئێرە مالی خوشکشم هاتە ئێرە هەر بۆ ئەم گەڕەکە؟ ئا هەر ئەو گەڕەکە ئێرە ئەدێ و گەڕەکە بەڵێ. ئەوە مالی خەسوو خەسووی کا کاروانیە کاروان خۆشناو ڕاگەیاند کارێکی زۆر بەتوانایە بەڵێ. لە ئەوە وتەبێژی پۆلیسیش بوو خۆی و باوکی مام کەریم بەڕاستی ئەوانە خزمەتێکی زۆری ئەو گەڕەکەیان کرد مام کەریمیش بەڕاستی ئینکار ناکرێ ئەوانە خاوەن قەڵەمەکی ڕەنگینن ئەکید ڕاستە. کاک کامەران ئێستا بەرنامە هەیە لە کەناڵ 24 کوڕەکەی دی ڕاگری کۆلیژی پزیشکیە ئەوە مالی مام ئیحسان وەهابیە کاتی خۆی یەکەم گەس لە هەولێرێ بەرامبەر لە تەنیشتی سینەما سەلاحەدین گەسی ئەبو ئەحمەدی مام ئیحسان وەهاب بەڵێ ئەو بەڵێ. مالی و دوایە مالی سەید عیسای هاتێ سەید عیساش کابرایەکی ڕۆشنبیر و ساحەب قەڵەمەکی ڕەنگینە و ڕاگەیاندکارە. ئەمەوێ بڕۆین بۆ ئەو گەڕەکە. ئەو ماڵە مالی سەبا عەبدوڕەحمانی بوو. ئێرە؟ مخرجێکی گەل ئاوە سەبا عەبدوڕەحمان دوایە مالی برامە ئەوە ئەو ماڵە مالی ئەکە ئیبراهیمی بوو ئیبراهیم حەوێس بابیان کۆیی بوو کوڕەکانی عەبدولخالق و ئیبرا ئەوە عەبدولخالق و ئیبراهیم تەنیشتی مالی سلاح سەلیم سەیدۆچی بوو شاعیرێکی گەورە بوو داخی گرانم لە یەک شوبات شەهید بوو مامۆستا سلاح سەلیم سەیدۆک بای بوو یەکەم ئاگری نەورۆز کردیتەوە لەسەر قەڵای لەسەر قەڵا مام سەلیم سەیدۆک ئەوانە ناودارن بەڕاستی کار ناکرێت شارەزانیم کاک جەمال گەڕەکەکانی ترە گەر تۆ بتوانێ پیشانم فەرموو ئەو ماڵانەی فەرموو تر. فەرموو فەرموو ئەوە کاتی خۆی مالی مامە جیدی بوو مختاری گەڕەکمان بوو باوکی کاک فواد و کاک ڕەشادی ڕەحمەتی مامە جید پیاو گردی بوو ڕاست. ئێرە سەبا عەبدولڕەحمان وەکو گوتم مالی لێرە بوو پێشترێ بەڵێ. مالی مام نورەدینی مام زەینەلی دوای ما فەترەک مالی ونست و تچی هاتێرە فەترەک مالی خوش کچە برایەکەم هاتێرە مالی کاک سعدی مالی بابی برا. ساکار و بابی ساکار و هاوکاری مالی ڕاستە. سعدی مالی شکری کچە برایەکەم کاک مالیان ئەلێرە جەمال بوو. هەتۆ حەز ناکەی ئێستا ژیان بگەڕێتەوە بۆ ئەم گەڕەکە؟ زۆرم پێخۆشە داخی گرانم. خۆت دێیتەوە ئێرە گەر. ئەرێ وەڵا ئەرێ وەڵا ئێستا بتوانن چەند خانووک نۆژە بکەنەوە وەڵاهی زۆر زۆر پێم خۆشە چونکە ئێرە گەڕەکی دایکە گەڕەکی عەرەب گەڕەکی دایک هیچ ئینکار ناکرێ ئەو ماڵەش بالۆت باس کەم مالی مام عوسمان چایچیە چایخانەکەی تەنیشت جیو مۆکراین سەر جادەی پیاوەکی شۆڕ جۆر و کوردپەروەر بوو بابی کاک شۆڕشی ڕەحمەتی شەهید بوو هێمن و هێرش ئەوە مالی مام عوسمان چایچی. کاک جەمال دووبارە زۆر سپاس بۆ ئەوەی کە کاتی خۆت بە ئێمە بەخشی. من من سپاستان دەکەم دەستخۆشیتان لێ دەکەم دەستخۆشی لە کەناڵی دیمەن دەکەم کەناڵە ڕەنگینەکە کە شوێنی خۆی لە ناو دڵی هەموو جەماوەری هەولێر زۆر کوردستان سپاس دەکەین کردوێتەوە خۆشحاڵ بووین. سپاسی جەنابشتان دەکەم ئەرکتان کێشا سپاسی ئەو برا کامێرەوانەش دەکەم خوای گەورە پشتیوانتان بێ هەردەم سەرکەوتوو بن.